خێزانەکانی دەرەوەی شار ئاگەدار ئەکەمەوە کە بە هیچ شێوەیەک نەگەڕێنەوە شارەکانی خۆیان. ئێوە دوو ڕۆژ چەندێکە لێرەن، دە ئەم دوو ڕۆژە سەبر کەن مەگەڕێنەوە، چونکە ئێمەی کارمەندان دێنە ماڵەکانتان پرسیارتان لێ ئەکەین سەبارەت بە 70 پرسیار. خاوەن ماڵەکە زانیاری نییە لەسەر ئەو پرسیارانەی کەوا ئێمە لە ماڵەکەی کەین. کی ئەڵێ یعنی بە تەواوەتی جوابمان ئەداتەوە، چونکە غەرامەی لەسەر ئەگەر بە غەڵەت وەڵام بدرێینەوە، غەرامەی من و خاوەن ماڵەکە کە 5 ملیۆن دینارە وەک لە کەناڵەکانیش باس کراوە. بۆیە تکایە مەڕۆنەوە، ئەم دوو ڕۆژە سەبر بگرن. و هەروە ئاگدارێک تر بۆ کارمەندەکان، تکایە کارمەندەکان، ئەو ماڵانەی کەوا خێزانی ئیزافەتان نووسیوە، واتە خێزانی دەرەوی شارتان نووسیوە، خێرا لە ئیستمارەکە بڕۆن ئەوان پڕ بکەنەوە، چونکە ئەوان زۆر پەلی ڕۆشنەوەیانە بۆ ئەوەی پرۆسەکە بە تەواوەتی و بە کاملی ئەنجام بدرێ. باشە، ئەو دوو ڕۆژەی کۆتایی 22، 23 مانگ، واتە بەڵێ. ئەگەر بێت و ئەو بنەماڵەیە چی بۆ ئەکرێت؟ فۆرمێکی نوێی بۆ پڕ دەکرێتەوە یاخود چییە؟ ئێمە کە خێزانەکان ئەنووسین، یعنی سە بۆ نموونە ئەم ماڵە دوو خێزانی تیا نووسین، باشە، خێزانی یەکەم ئستماڕی تایبەت بە خۆی هەیە، خێزانی دووەمیش ئستماڕی تایبەت بە خۆی هەیە. باشە، واتە هەر خێزانێک و 70 پرسیار ڕوبەڕووی ئەبێتەوە. باشە، تاک بە تاکی نەفەرەکان، یعنی مرۆڤەکان، ئێمە پرسیار لێکن هەر لە سەرۆک عایلەوە کە لە چ ساڵێک، یعنی پێنج ئاستەنگ، پێنج خاڵ ڕوبەڕووی نەفەرێک ئەبێتەوە. لە خاڵی یەکەمە کە سەبارەت بە کە چاوت کێشەی هەیە، کە گوێت کێشەی هەیە، کە لغەت کێشەی هەیە، زاکیرت کێشەی هەیە، سەبارەت بەم شتانەیە. و دووەم خاڵیشی سەبارەت بە باری هاوسەرداریە کە خێزانداری یان سەڵتی single ی، و دواتر سەبارەت بە خوێندنە، خوێندن لە چ ئاستێکە، دواتر پیشەکەت، کارەکەت چییە بە تەواوەتی، ئیتر ئەم شتانەیە. دواتر ناسنامەکەت عێراقیە و ناسنامەی عێراقیت هەیە یان ئەڵێ ناسنامەکەم عێراقیە، دواتر ئەڵێ ناسنامەی هەیە یان نییە. ئەنجا ئەگەر ناسنامە ئەسلیەکەت پێ بێ ئەیکەیتە بەرامبەر ئایپاتەکە و بخۆی بۆت ئەخوێنێتەوە ژمارەی سەر ناسنامەکە. باشە، پرسیارێکی دیکە بەدەر لەمانە، وەکو پێشتر ئەوە باو بووە هەر کەسێک دوو هاوسەری هەبێت، دوو خێزانی هەبێت، ئەوە بۆتە کێشە بۆ ئێوە؟ هیچ من تا ئێستا هیچ شتێکی وا ڕوبەڕوم نەبووتەوە کە بچمە ماڵێک دوو خێزانی هەبێ. حەمدلە هەموو یارە خێزانێکی هەبووە. بەڵام ئەگەر تۆ دوو خێزانت هەبێ، یعنی واتە پیاوێک دوو خێزانی هەبێ، لێک یەک ماڵێکی ئەبێتە سەرۆک عایلە، لەوەکەی تر ئەبێ خێزانەکەی بێتە سەرۆک عایلە، چونکە ناکرێت دوو جار ناو تۆمار بکرێت. تاوەکو ئێستا لەلای من شتێکی وا نەبووە و هەیشە ژنی هێناوە بەس بە مارە کراوی یادە عەقد زەواجیان نییە. ئێ عەقد زەواج نەبێ ناتوانین تۆماری بکەین سەبارەت بەو یعنی دەربارەی ئەو پیاوە.